من قیاس کەیتەوە بە مامۆستا مەلا عوسمانی ڕەحمەتی هێبرا هەر ناگەینە ئاستی ئەو مامۆستا مەلا عوسمان ڕەحمەتی خوای لەبێ لەگەڵ علمی مامۆستا عەبدولکەریمی مدەڕیس هەر مامۆستا عەبدولکەریمی مدەڕیس زاناترە ئەم دوو پیاوە بەڕێزە ئەم دوو مسلمانە محتەرەمەمان ئەم دوو پێشەوا گەورەیەمان قیاسی کەینەوە لەسەر ئیمامی نەوەوی ئیمامی نەوەوی دەریاوانێکی فقی شافعی شێخی ئەلبانی ڕەحمەتی خوای لێ بکە مەتحی نەوەویەکە فەرمێ ئەگەر نەوەویمان نەناسیایە کە خۆی لەسەر مەزهەبی ئیمامی شافعیە بە کتێبەکەیە لە شەرحی صحیح مسلمیان لە مەجموعی نەوەوی نەمانەزانی کە شافعی مەزهەبە ئەوەندە مناسەرەی دەلیلەکە ئێ باشە ئیمامی نەوەوی ئاوا بناسین ئەی ئیمامی شافعی بێ چۆن بوو بێ ئیمامی شافعی ئاوا بوو بێ ئەی ئیمامی مالک کە مامۆستایەتی چۆن بوو ئیمامی مالیک ئاوا بوو بێ ئەیوبی سەختیانی چۆن بوو ئیمامی ئەوزاعی چۆن بوو کە دەرسی لەوانە وەرگرت ئیمامی شعبی چۆن بوو کە 500 سەحابەی بینی و دەرسی لێ وەرگرت و قەتادە چۆن بوو کە وەکو گۆگلی ئەم گوگلی ئەم زەمانەوە بوو قەتادە هەرچی شتێکیان لێ پرسیوە زانیوێتی عطائی کوڕی ئەبی ڕەباح تەلەبەی ئیبن عباسە مفتی مەکە بووە لە حەج خەڵک ڕیزیانە بەس لە ئیبن عباسیانە پرسی ئەی فەرمو ڕیزێکی کەش بگرن لە عطائی کوڕی ئەبی ڕەباح بپرسن حەفتا حەجی کردبوو حەفتا ساڵ حەفتا ساڵ ئیمامەتی و مفتی حەج بوو ئێ ئەم عالمانە چۆن بوون ئیمامی شعبیە فەرمی ئەگەر یەک هەفتە بەس شعر بڵم شعرێک تکرار ناکەم ئەوەندەی لەبەر بووە بۆیە نابێ وابزانین ئەوەندە مەسلەی فتوادان و مەسلەی ئەمانش ئەوەندە سادە و ساویلکێ خاستن خەڵکێکەوە یعنی یەکجاری وا سقەی بۆ خۆی بۆ دروست بووە یا غرور گرتوێتی باوا بڵین غرور گرتوێتی یەکسەر خۆی بە مفتیە زانێ خی پەرگار ئێمەش و ئێوەش لە غرور لادا نەمان خاتە بەردەستی نفسی خۆمان نەمانداتە دەست هەوا هۆسی خۆمان فێرمان کا زیاتر متەوازع بین زیاتر بۆی زیاتر فێر بین زیاتر شارەزا بین زیاتر بخوێنینەوە زیاتر ئەوەندەی مەجالمانە بە لە بەردەستی زانایانە فێر ببین ئەوەندەی ترکەوە خۆمان متاالعەیەکەین و منهجی ئەی خوێنین پەلەمان لێی نەبێت کەوا زوو ببین بە بەزانە زوو ببین بۆی کە فەتوا نەقڵکەینەوە خوای پەروەردگار بەرچاوی منیش و ئێوەش ڕۆشن کات و سینەمان فراوان کە برایەتی دینیمان لە ناوە بەهێز کە خوای گەورە ئێمەش و ئێوەش هیدایەت بدا بۆ دینەکەی و خۆشەویستی خۆی بخاتە دڵ و دەروونمانەوە أقول قولي هذا واستغفر الله لي ولكم وجزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته.